جارێک تر سڵاوتان لەبێ خۆشەویستان. زۆر تاکید دەکەم لە سەر هەڵپاچینی هاوینە کە زۆرێکمان بەڕاستی وازمان لێ هێناوە، یان هەرگوێی پێ نادەین. ئەڵێین باخەکانمان بڕیوە و وازمان لێ هێناوە، یان ئەڵێین باخەکانمان بڕی و ئیتر بێخەم لێی دانیشن، و یان جاری واهەیە تا لە مۆزوعی ڕشاندنەکانیش زۆر جار ئێمە بە حکومی تێکەڵاو بوون وان و لەگەڵ باخەوان و خەڵکی ئەو مەجالە ئەڵێ بۆ منە ڕشاندنی زستانم کردووە، ئیتر وازی ئەهێنێت، یان ڕشاندنی تر ناکە مع العلم يعني رشادني في السنة اشتيك او دواتر اشتيكي كتير ويا براسي اما لم فيديو تركيز كمو سر ديسان و هالباشيني هاوينة هالباشيني هاوينة زور ضرورة بو او با داراني كا هالباشين من بو كرد ولا بيشترا هالباشيني خورز اوا كبم جورة چلو لقي زور دركا في ويسكا اما بردوام يعني لقل داركان ابين بو هيكلي داركان و بەردەوام دارەکان لە نوێبوونەوە گەشیا بن و هەمیشە بەرهەمان بن. بۆیە بەڕاستی ئەکرێ ئێمە لە ئێستاە بیدایەتی بەهارە، زۆر تەبیعیە ئەم نهایەتی گەشانە ئەگەر بۆمان بکرێ شتێکی زۆر معقولە، و لەوە گرنگتر ئەم ناوکرۆکی دارانە عادەتەن ئەم لە قوچڵانەی زۆر دەرکردووە، چونکە ئەمانە هیچ بەرهەمیان یعنی ئەگەر بەرهەمیشمان بنێ ئیسفادەیەکی وای لێ ناکەین. بۆیە چڕێپوڕێکی زۆر بۆ دارەکان دروستەکان مەفرۆز وایە هەر هەمووی ئەمانە لێیکەینەوە، ئەمانەی کە هاتوونەتە خوارەوە بۆ چوونەتە ناوکرۆکی دارەکان، بەم شێوازە ئەگەر لێیان بکەینەوە وە گوتم شتێکی زۆر باش و عەمەلیە. باخداری بەڕاستی پرۆسێ زنجیرەیە، یعنی شتێک نییە بڵێ وەڵا ئیتر ئەم ئیشەم تەواو کرد کۆتایی ئیشەکانە یا ئیتر شتێکی تر پێویست ناکە. ئەبێ بەردەوام وەکو چۆن بڵێ زنجیرێک تەواو کریەکرە، ئەم ئیشانەش هەر وایە بەم جۆرە ئەم ناوکرۆکی دارانە تەواو بۆ شەکەینەوە. هەناسەیەک بۆ دارەکە دروستە بێ و ئیتر مەجالی تەهوی و تەنەفوسیە بێ و دووریشە بێ لە نەخۆشی. بەم جۆرە زۆر زەرورە دارەکان بەم شێوان لێبکرێ و لەو چڵە زیادە و خراپانە یان ئەوانەش کە ساڵێکی تر وە گوتم ناچارین لیان کەینەوە، ئێستا لیان کەینەوە زۆر باشترە بۆی گەشە بچێ بۆ دارەکە و ئەو خۆراکەی لێرە سەرفیەکە و هیچ نەتیجەیەکمان ناداتێ بیگەڕینەوە بۆ فەرعە ڕەئیسیەکان و بۆ ئەو بەرهەمەی کە هەیە. بە هیوای سوود خواتان لەگەڵ.